Ako ay ang Shikan Bulinawa. Ang salong na sa Kailan at Zara is ni Marika ng Panagin. Zuzo Zuzo Zuzo. At ang Zuzo Kalatana. Zuzo Kalimawa. At dahil sa ay ang Shikan Bulinawa. At ang Shikan Bulinawa. At ang Mahatu. روزانه زور مسیم و یه زور پلاتان ازن نش هر وقت ایام تو کشتن که دنبالم یه زور زور بیری ایوا که یه زور زور بیری ایش کنم اکم بالام بوی ام روسیه مانگا چاورم کرد چون که امشتی که زور زور جوان زور زور باش زور زور کوالیتی تام کم و انشالله لذت هاتو ایمینه
شتەکانی تر لە تورکیاوە گەشت. طبعاً زۆر پێش شتەکانی ساڵۆ لە تورکیاوە و بەریتانیا داوە. وەرە دایگرە تەصویری چێکی وەرە دایگرە دەی باریکە. جابێستا هەموو چاکێنەمووی پاکێنەوە چۆن ڕۆژێکی کەمی ماوە ساڵۆ نازار حەیران ئەکرێتەوە لە شاری سلێمانی هەر چەند شتێکی ورداوەڵەمان ماوە هەموو شیعەکان گەشت لە تورکیەوە طبعاً مەیکەپەکانم هەمووی لە بەریتانیا داوە شتی زۆر جوان زۆر کوالێت وەستا چێکەوە سوپرایزی یکم بکنی اوه ایست نهاری سره بود چاکم اوه سوپرایزی این از آخران اسفاده با من لیکن تو این سری دست چاکی با منا اما دانه ایکی سرمست اما اونی ها با خسی مرین ئەو بۆچی؟ نازدار یاکو ئادیوی تو؟ براندە لۆگۆیە دەست خۆش سناپم کرد خەریکی ئیزوم هاوڕێی دڵسۆز یەکسەر فریام کۆ ئەڵێ لە خەسخانە مواجهی کردم بە سەفەر تازیەکەوە دەست خۆش کاتی خۆیان گەشت دەست خۆش کاتی خۆیان سپاس بەرە وەسا سەنگەر دەورە زارەش مانێ ناوە خۆش کاکەریم یا زارەش همین نەخوێ الله الله دەست خۆش لا نەخوێن زۆر زۆر بەما توانی شوێنەواری دزەکان دۆستەوە ها جیا پەنجا هەموو جیا پەنجا شازیا پراخ شبانیا هەرواز نانە کۆمە ئەوە نموونەکەی دەو بۆی لەبەری بگرنەوە ئای دەستان خۆش بێ لەشتان ساخ بێ ئەوەش لۆگۆکەیان تەواو کرد دەستان خۆش بێ ئەمام شوێنەمان دانەوە بۆ وێنە گرتن ئەمە بیفۆر دوایش کە ئامادەمان کرد ئافتەرەکەت پیشانی وایە وایە لە خۆی ئەڵێ وایە ئەگەی لە هیچ نییە سادەیە نای بۆ
زیادەی ڕەنەکەی بگۆڕە. Ah, şu soru görüyor, bakıyor. Bir olsa dubara bak.